ئەمە زۆر زۆر سپاسی جەناب دەکەین بۆ ئەوەی میوانداری کردین و ئەم دەرفەتەدا گفتوگوێ بکەین لەگەڵ جەنابدا کە جەناب و کەسایەتی شاری دەربەنی خانی لە مەجالی پەروەردا دەستخۆشیت لێ یەکەین کە کاتی خۆت بە ئێمەدا و بتوانین هەندێک لە ژیانی خۆت و هەندێک لە ئەو زانیاریانەی کە لە بواری پەروەردە هەتا لە ڕێگەی کەناڵی دەربەنی خانەوە بۆ خەڵکی پەروەردەی و هەم بۆ بیکەینە هەکبەی مێژوو شاری دەربەنی خانەوە تۆماری بکەین. من دەستخۆشی لە جەناب دەکەم، سپاسی ژەکەم ئەرکوماندووبوونت کێشا کە هاتووی و ئەم چاوپێککەوتنە لەگەڵ منە سازەکەی و سپاسی کەناڵەکەتان ئەەکەین هیوای سەرکەوتنتان بۆ دەپاس. زۆر زۆر سپاس. بامەساوکو ئێمە ئازانین جەناب لە دەربەنی خان لەدایک نەبوویت. ئەگەر بکرێت پێمان بڵێ لەکوێ لەدایک بوویت و مەرحەلەی خوێندنی سەرەتایت لەکوێ بوو؟ ناوم حوسێن ئەحمەد محەممەد ئەمین، لەدایک بووی ساڵی 1954 لە گوندی تازەدەی سەوزبڵاغ کە سەر بە ناحی قۆرەتووە کە سەر بە قەزای خانەقینە و سەرەتایم لە قوتابخانەی سەوزبڵاغ دەست پێکردووە و ئەو قۆناغەم بڕیوە بە 6 ساڵ. دوای ئەوە قۆناغی ناوەندی بووە لە دوای پۆلی ششەمی سەرەتاییەوە بوو جاران لە خانەقین خوێندمە و ئەو کاتە لە ماڵ خزم و کەس و کاروش وەکو ئێسان نییە کە خەڵک لای ماڵی خۆیشێ ناتوانانی بخێنی. ئەمە ڕۆیشتین لە ماڵ خزمێک من لە ماڵ خزمێکمان زۆر سپاسیانەکەم و ڕێزم هەیە بۆیان و هەر ئێسایش هەر وەکو جاران هەر لەبیرمە چۆن خزمەتی ئێمەیان کرد. دەستخۆشیان لەکەین بەبێ هیچ تەماحێ بەبێ هیچ شتێک ڕێ من خۆم یەکێک لەوانە بووم کە ڕێم کراوەتەوە و توانیمە 3 ساڵ لە ماڵ ئەو خزمەمە لێ درێژە بە خوێندن بدەم و دوای ئەوە 3 ساڵیش لە ماڵ مامێکم خوێندمە و قۆناغی ئامادەیم بڕیوە لە خانەقین، لە شاری خانەقین. دواتر لە زانکۆی بەسرە لە ساڵی 71 تەمان وەرگیراوم لە بەشی زمانی ئینگلیزی لە کۆلیجی ئاداب لە زانکۆی بەسرە و لە 74 خوێندنم تەواو کردووە و دواتر بەهۆی ئەوەی کە کورد بووم لە خزمەتی سەربازی ئافکراوین و ئەو کاتە ئێکسەر دامەزراوم کە گەڕامەوە لە دوای خوێندنەکەم کە ئەو کاتە وەکو ئێسان نییە هەتایەوەرە هەموو شتێک بزانیت. من ماڵمان کە گەڕامەوە لە دوای تاقیکردنەوەکانی خولیەکەم یەکسەر هاتمەوە بۆ بەغال لە بەغاوتیان وڵا خەڵک دەرکراوە لە 75. یەکسەر چوون بۆ ماڵی خزمەکانمان و ماڵ مامم لێ بوو، وتیان وەڵا ماڵی ئێوە خراوەتە دەربەنی خان دەرکراون. ئێستا خەڵک نازانێ چۆن ئەمایە کە ماڵی ئێمە دەرکراوە لە شوێنی ئێمە بە سیاری ئاسکەری ماڵی عەرەبیان هێ ناوە نیشتە ژیان تاریب. بەڵێ پرۆسی تاریب لەو کاتەوە لەو گوندانە دەستی پێکرد لە 75 و من کە گەڕامەوە بینیم ماڵمان لێ نەماوە، هەرچی تەماتە و خەیار و زراعەت و شتمان کرد و هەر هەمووی کشتوکاڵەکە جێما بوو گەن و جۆ ئەمانە ئەو کاتە گشتی جێما بوو. ئێمە بینیم سیرکەم ماڵمان نەماوە لێ و دواتر گەڕام بۆ دەربەنی خان، وتیان ماڵتان لە دەربەنی خانە، هاتم سیرکەم لە دەربەنی خانە. ئەمە دوای ئەوەی بە کالۆرۆسی بەدەست هێنا اینجا گەڕایتەوە؟ بەڵێ بەڵێ نەمەزانی یانی ئەو چەند مانگە نەگەڕامەوە، نەمەزانی ئەمە تاعری کراوە و خەڵک دەرکراوە ئەمانە کەسیش پێمینەوەت، بەڵام کە گەڕامەوە بینیم سیرکەم دەرکراوە خەڵک و کارگە هیچ گوند نەماوە، گوندەکەمان تەرحیل کراوە و منیش زانیم ئەو کاتە تەوان زانیم کە دەرکراوین گەڕام وتیان لە دەربەنی خانن، هاتم بۆ دەربەنی خان و بینیم ماڵمان لە دەربەنی خانە. با پرسیارێک بەوردی لێرەوە کە ماڵتان هاتووتە دەربەنی خانی، یەکەم جار هاتیتە دەربەنی خان،
هاتی تا شکلانک چون مالی خودتان دوزی و کد بینی ل دربنی خان چون پرسیاره کرد اگر باوردی تو از اما من پیام لگ من پیشتر ل 1973 جنم خواستوا و منالیک میش هبو که هشت طلبه بوم دواتر که هاتم و وقتی اندرویود هاتم بود دربنی خان بو مال خسورم حسینی حمرش کلی مال من لیر. هر سرگرد خالتشی در بینی خان. بله مال لیر ابو و دو جورو ترمیه کن ها بو. اش بعد که قرب ول در بو. ایم مالی ایم و مالی مام و مالی باوکم هر هموی غراز کن من خراب و ترمکیان. یعنی ل ترمکیان ریش جنگه خراب و خال رینه بو. ترمه یعنی بر حیوانه. بر حیوانه که بله. لبر حیوانه که غراز کند دنر هر دو جور خویانو یعنی مالی خسورمو مالی ایمو مال باوکمو مامم هر هموی لیک تروی ل او بر حیوانه بو بر حیوانه که شی کم بود تن هر ای غراز کند بو بوی ن این نبی تا چند روز قبلی بوی لولا اوتی ان کپری بکن با نیجر کپری کن هل لا نزيك أيوة آخر لا تجرك يا أبو لا كأني توب هو لا كأني توب بلى بلى يسا برامبر مع رزقك يعني يسا لا يسنتري جنجان بأوبر بلى بأوبر لايف الكاكا لو ديوبو بس إيش أو أن مالي أن ماله يا بلام أو كاتا شو ألبو يمش هني كان بو ما أنكر خزمة كان وتي عن باب النيجة هني كان كين خانون نبو أو كاتا دسنا أكوت همو خلق در کراب و کشتی بلاو بو لیرانه خلق هیچی نبود یعنی باش یو بو که خلق ری نبو خوی ری خوی نبو کچی ام همو خلق در کراب و لیو و ایمش طبعا لیو چم مانی مانی و حتا او کاتا دی هوا هات و تپو توز بو پایز خیلی که دستی پیه کردو مجالی اون نمالی و تیان باران نباید تو اما ابی برو بورشنه چون لمالی کتره لمال خزمه یک معنه اویش با هاوکاری معنیان کرد و هرچونه بیا لحی خویان شون نکنان جور و ترمیه کنده بیا منو ریمان کرده و مالا صحبا چی اوکاتا خلق نیه توانی و نمونه با خرای خانوی دروس با خوی است ای قدغه بو خورمه یعنی مولد بینا کردن نه ادرا و خلقش در اکرا خلق جماری گوند نیشتگ نکن گشتی هر حد بو نو شهر و هی خانقین با دایود هی او بر هی هر همون که حد بو امبر حد بو در بنی خان زیادر خلق هیلادیش نیتوانی براته و کوابی گشتی لیره کو ابو لبر هر چونه اگبی خلق ری خوی اکرده و ناو نیجه اگبی لناو ام شهر دیاره و سشونی قایم قایمیتی ایسا او پشت هموی ساحه که ساحه تو بین بوی ایسا باقچه برن باقچه بله نخوش خانه که او هر هموی چوال بو هر هموی چوال بو گشتی خلق به نیجه کپری کردو گشتی که بو خلق نیزانی لنا او قره گشتی با باران با تایبت هر ری نبو یعنی شوانی کسی نبو پید بله فرزن هر کاملا کپر با خود اندشه اینه بینی عرضی کد بود دست نشان هر که ایتوانی خزمی که کسی که یارمتی بده کپری درست بکنه او با خوی ابو خوان کپری نیجه او مالی اما حکومت ایتر به هیچ یک رگی نه ده جوی با نه ده اولک نیجه انو جیم تا نخوش آوان نه والا خود حضی کرد تو بمری تو دوای آوا که نیجه چی نه والا خلق تنها هر آنها بولن آو قرعه که هاتوش وی اکرد و بیاد صلات و بشی غمبار و بشی یعنی ل حالتی که زور نخواش و او کات باشی وی اما او سال هاتی او هاتی ندار بني خان تا معایق لی بون ام جار چون نه او خان و من دام مزرم ل به هوی اوی که ل خدمتی سربازی عاف کرابون به هوی بودم اویکا اوکاتا شورشی کرد نمابو کرد احفا اکرا لعسکری نه یعنی کردیان نه ایش بمینه تو لعسکری احفا یعنی نکرد منش یک اگلوانه بوم که احفا اکرامو یک سر دام ازرام
بما موسى ليانزي دي 1975 يكم كتابخانة كتو دامزراي كيبو لا دو ناوندي دربني خان بو او وقت ناوندي دربني خان بو دوای او سال دوای او بو دو ناوندي ولي شواري گشتي وقت ولي حوت ولي دقه كايسا او كاتا كرايوا طلبي ايرا سرن تسيان كرده خوندن ومنش لي انا دي دامزرام و دسم كرده وانا وتنهتا تو ماموسا او كاتا دو انا ودي دربني خان كاتو دامزه چر ماموسا دربني خاني تيابو هيش ماموسا كي دربني خاني تي انا بو تنها من ماموسا بكالوريوس بكالوريوس تنها من بو ماموسا انجليزي بو و او اني تل سليماني و اهاتن يان عرب بون يان بكي انك بلا ام هيشي خلقي دربني خانم آیا تو این بلند تو یکم ماموسای دربانی خانی که دوانوادی دربانی خان درس و تو؟ بله یکم ماموسام لدربانی خان درس و تو تو و معلومش لدربانی خان بود. زور باشه ماموسا با باسی پروسه خوندن کن لوکاتا. پروسه خوندن چون بو بسختی اگزارا یعنی آسان به دست آورد حکومت آسان کاری با کردن خلق آسان کاری با کردن ارقلی کم بو یان گیرو گرفتکان تان اونده زور بو تی خوندن زور لپاش بو من خوام به نسبتی قواناغا کن قواناغی سرطایی من خوام باسی او کاتب کن کتو بوی تمام اصلا بل قواناغی طبعا کبو ما تمام اصلا بینیم اموسا جعواز بو تا راده اموسا جران جعواز بو تا ایسا یک زورتر گرینگی ادابا وانه وتنو بلام او کاتم منهج قرستر بو زحمتر بو شوازی تحقیق رنقان جیاواز بو کویسانیا حال بجاردن خویو شانس و لسر اوشتان بلام او کاته جیاواز دکی لو بو خلق اگر سال دو سال بکوتای اگر موالی دکی بو بچوایت عسکری این مرد عسکری لبر او هر چونه بیه ابوایا حول بدات و خوندن تواب که ابو اوی و ناقه ببریتو نچه تا سر خزمتی سر بازی او یک یک لزور شتا گرنگتان بو که هانی خلقی ادا بخوینه بله بلا موکو حکومت او نبو بله ولا حزکا خلق ناجح بیتو یعنی اوان خلق هر که بو خوی ایخوند سعیه کرده ایخوند ای خون هر چیش نیخون، او دیو ای بات سربازی خواهی بو خلق و بات سربازی. حس کم یک گینه بو میرجو یعنی با ابلین باسی بکم کاتی لسان کو بو لپولی یعنی قناغی سی زان کو بو او کاتی شورش دستی پیه کرده و لحفته و چوار 1974 و که خلق همو طلبکان زور بیان لزنکو پیواندیان کرد با شوارش ها منش حزم کرد روم پیواندی بکن با شوارش ها وکو خلقی کنی تر چون با دیکی خومان که گر چون با دیکی خومان شو خلق احاد پیش مرگ احاد خلق تر احاد با دیکی لیو احاد نه چون با خواره و چون با سر و اگران و او کارته منش خودم با روم بزن لناو دیخ خبر چیه با پرسیاری بکنم چون پیوندی با شورش رو بکنم چون ماموسته یکم بینی ماموسته شمسی رحمت الله الرحیم او بینیم کلاشنکوف یکی بشان و یو طبعا لا بینو هاتو لا منطقی با مو او ناو دیاره دو هاتو خوارو هاتو گشتو تا دیکه ایما شو طبعا هات نیدیا که لیو استراحتی انا کردو اگر بروش دان بوشنی لیو شونی استراحتی پیش نور گوش بو من شتوم ولا و تمام مسیان حسن کم پرسیه که تیه بکم و پیوندی و شوار شو کم و تی پرم تو چی و تم قناغی و تی پرم تو حکومتی بعث حزکا تو هر راب کی کی حزکا تو لزان کو بخوانی تو بمیانه و اگر ازانی عیدام کری قیناتا راکا فلام اگر ازانی مثلا زخت یکد لسر و ممکنه بلان هیچ چیز پی نکن
بمێنە و بەردەوام بە تۆ لە داهاتوو ئەبیتە مامۆسای داهاتوو مناڵی کورتی ئەگەیێنی ئەمە شۆڕشی گەورە لە ئێوە دەستی پێکە من ئەو مامۆسا بەو شەوە نیو سعات بە دیار منەوە ڕاوە ساوە لە دەرەوە نەک بڵێ دانیشتوانە لە دەرەوە لە ناو دیە لە بەردەم دیەکەیە کوڕم تۆ بڕۆرۆ خوێندنەکە تەواو بکە تۆ ئەبیتە مامۆسای داهاتوو تۆ مناڵی کورت پێگەی هیچ زۆر قسەی بۆم کرد سپاسی یەکەم و ئەو مامۆسا دیارە مامۆسای نمونەی و کاتە بوو مامۆسای شۆڕش بوو کە نەیوت کوڕم بێبا پێشمەرگاوت تو کوڕم پێویست ناکە ئەگەر من ببم ئەگەر شۆڕش سەرکەوتوو بێت لەوانەیە من بم کەنە شتێک ئەگەر بکەنش هەر مەعاشەکانم هەروە ئەگەر سەریش نەکەوێت بەڵام تۆ حکوومەت حەزەکە تەرخین قەیدت بکات و دەرت کاتەوە یعنی ئەو مامۆسایە بۆ شێوە منی ناردەوە بۆ خوێندنەکەم یعنی ئەوە زۆر شتێکی زۆر گرنگە لە مامۆسایان کە بتوانن تەمی مناڵەکانی ئەم بکەن کە بەردەوام بن لە خوێندن بەڵێ بەردەوام بن لە خوێندن لە خوێندندا نەبڕێن زەحمەتی بەرگەی زەحمەتی و شت بگرن قەی چیەکە باس چەند ساڵێکە ئەچێتە ڕێوە بەڵام خوێندواز نێنن لە خوێندن زۆر باشە ماوە سەبا بینەوە سەر باسەکەی خۆمان کە تۆ دامەزرای تو لە ساڵی هەفتاکان و بەردەوام بوو ئەگەر شتێکت لە یاد بێت ناوی خوێندکارەکانت لە یاد بێت لەو سەردەمی ساڵی هەفتاکان هەندێک باسی ساڵی هەفتاکان و پرۆسەی خوێندن ماوە بکەیت وەڵای پرۆسی خوێندن جاران تەبان چەند قۆناغێ خۆی پێش سەرەتا کە لە دوای 1975 خوێندن بە کوردی بوو خوێندن هەر هەموو لە مەکتەبەکانە بە کوردی بوو لێرە بەڵام دوای ئەوە هاتن چەند ساڵێکی کە زانیان مۆسایترن وانە کۆمەڵایەتیان وانەکانی جوگرافیە و مێژ و پەروەردەی نیشتیمانی ئەمانە کردیانە عەرەبی کە کردیانە عەرەبی پۆزێ کێشەی بۆ تەلەبە دروستە کرد لەبەرەوەی بزەبت لە ساڵی چەند بوو کردیانە عەرەبی وەڵاهی بزەبت یعنی وەکو ساڵەکە لەبیرم نەماوە بەڵام دیارە دوای دوو ساڵ سێکە کۆتای هەفتاکان بوو نە کۆتای هەفتاکان نەبوو هەر لە هەفتاکان نەبوو پێش هەشتا بوو من لە هەفتا و پێش مامۆسا بووم دیارە هەفتەیە هەفتا و حەوت بوو شتێک وا بوو بزەبت لە بیرم نەماوە ساڵە ئێستا ممکنە خەڵک بزانێت بەڵام تەلەبەکانمانیش تەلەبەی باشیش هەبوو وەختە هەندێک لە تەلەبەکانمانی ئێستا کە هان لە شارە و هێلیان بەردەوامە لە خزمەتکردن لەوانە مامۆسا ڕەسوڵ مەحموود کە ئەندامی پەرلەمان بوو لە پێش کاک مەحموود حەمەعەزیز لە کۆلیژی زراعی تەواو کرد ئێستا لە دەوامە کات و هەر لە خزمەتە خەڵکی زۆر هەیە با بڵێن لێرە خوێندنیان تەواو کرد و تەلەبە بوو تەلەبەی جۆر بە جۆر هەبوو بەڕاستی یعنی ئێستاش هەر ماون مامۆسا عەلی عەبدوڵڵا فەقێ ئەمە ئەوشە وختە تەلەبە بوو محمود حەمەعەزیز محمود حەمە سەعید مامۆسا مەنسوور لە پۆلی ئەو کاتە من لە پۆلی سی ناوەندی و کە پۆلی نۆ ئەکات کە من دامەزرام زۆر تەلەبەی زۆر هەبوو یعنی مامۆسا بەکر کە ئێستا مشتریەکە مامۆسا ئەمانە ئەو وختە زیاتر یعنی باسی گەنجەکان ناکەم ڕاستی باسی کۆنەکان مامۆسا عەلی حەمەمی خەتات کە ئێستا ئەمانە ئەو کاتە تەلەبە بوون تەلەبەی ساڵی هەفتاکان بوون ئەمان بەڵێ بەڵێ مامۆسا با بینە سەر قۆناغێکی تر دەیەکی تر کە ساڵی هەشتاکانە و ئەویش دوای عێراق تووشی شەڕی عێراقە بێت و قەیران و تۆزێک پشێوی دروسە بێ بە تایبەتی لە دەربەنیخانە کە هاوسنوورە لەگەڵ ئێرانە کە کاریگەریکی زۆری هەبوو ئەگەر بێت تۆزێک بەوردی باسی ئەوە بکەین کاریگەری ئەو شەڕ و تۆ باران و شتە لەسەر خوێندن چۆن بوو کاتێ شەڕ دەستی پێکرد تەمان زۆربەی مامۆسایان بران بۆ خزمەتی عسکەری پیاوەکان کە پیاوەکان بران بەڵام من یەکێک لەوانە بووم کە لە
قناغ يعني لا بردنيا كا من عاف كلام لا خدمة احتياط نشوم جاري كان بلان بو جاري دوم بو هشتاودو هر برام هو جاري در يعني لا أمجارة وتيان عاف كراو عاف نكراو كرد عرب إني جرقشي بريتو عسكري يا ما براين يا ما لدرباني خان ولا درباني خانش ديار بهو بوردمان إيران و توب أجيشتا ناو شارك لنزيكي حتى ناو خبركان لك خبركاني نزيك ناو سكا آمدي كات درباني خان و يسا أزادية أو اختل ناو خبركان ليو أكود لبر أوقت طلبة زور شغل يكر بين تاقي كرنوان برد الزراين تاقي كرنوان برد پیاز با آنور سالی که برد مانه کلار لکلار طلب کن حتی اگر اوی صناعیش بو آماده پیش از ازیلی امتحانی هم کرد یعنی باوشی او بو بالام دی خالکش اوی آهات امتحانی کرد و اویشی نه آهات او نزختیان لسر او نه کرد که دوام بکریت و دوام نکریت بالام با عام باشی که گشتی سال کن آرایش در ریوا وضعی که سخت بود. اگر بیرون ما به لسالی هشت کانه لدربنی خانی تر ماموسا پیگشت، یعنی خالق که هبود نه لدربنی خانه بیت ماموسا. ماموسای وکو ماموسا بابلین من لهفته پنج لامزرم. سالی هفته شش ماموسا حماس سعید و ماموسا حمای کیمیا حما عبدالقادر. امانش تعین بون لهفته شش تعین و کت تعین بون هي كم جار لخوار و العراق دا مثلاً بلان دواي وهاتنا قراغو أوانا أم جار دواي دو سال قرانو بو درباني خان أوانش أوانش دي دس يعني كرد يعني بيش هشتا أوان ليرا ما مصاب ما مصاب أنور عبد القادر رسول دواي وما مصاب هادين وأمانش هاتن دا مثلاً وديبونا بابلين جماعتي درباني خان أوان زور باش. باونس ها تو تا سالی هشتاو دو لیره درسی بود. تو دوی اوه چوی؟ چون عسکری، عسکری که کم بود. یک جایتر عاف بود. دوی به نومان یکی پیچو لبینی فیراری و همون نکه من نکرد. به آسانی خو من نعداد است. بله. که دوسی همانی فیرار من نکرد. دوی اوه چون خو من دستی من کرد. ایجار و تیان عاف اکرد. عاف تنکن. عاف بود. جایتر هم گراینو ل 83 ل کوتای 83 مای دبو براینو عسکری من هم جاریتر هم نشوم هم دو سه مانم پیچو ل مانی دوانزی 83 سوخ کرام بو عسکری جاری کن و او کات خلق انتداب کرا بس دبر اوی من فیرار بوم انتداب کم انتداب نه کرام منش نمیاره بلند فیرار مؤمنه چون من هر وبد زیاد بکه چون خوام تسلیم کرد منی نگرده وقت یا سای سرباز تنصیب کرد نه که تنصیب کردن تنصیب هم کرد اگه نه خال رفیقی من تنصیب کردم من لبروی فیرارم کرده بو او دو سه ماهه تنصیب نکردم بلند دوای هفده من جاری کیتر تنصیب کرده و من گرامو وانا وتنوال لا هشتاو وزن هشتاو شرش